باوک. کەباب هەبوو ئەربابم بوو، کەباب هەبوو ئەحبابم بوو. کەباب هەبوو ئەربابم بوو، کەباب هەبوو ئەحبابم بوو. تا باب هەبوو خەندە لە سەردەم، تابان بوو وەکوو خۆرێ هەردەم. تا بابم بوو من بووم درەختی فرە چڵ، تارانم بوو وجوودی پایتەختی دڵ. کەبابم بوو باخی ژیانم بەراو بوو، بارانم بوو ئاسمانم خۆرە تاو بوو. بابم کارخانەی وزە و هالەم بوو، قاپی گوڵخانەی بزە و باڵام بوو. خەڵاتی خوایە بۆ بەنی ئادەم، قامەتی بایە بۆ خەمی بادەم. پیاوەتی شایە بۆ دەمی حاتەم، خەسڵەتی وایە بۆ هەمی هاودەم. حەسرەتی دایە ماتەمی بابم، حەزرەتی سایە و سێبەری نادەم، بە گژ سەرمایە و سێکتەری مادەم، بە گژ سەرمایە و سێکتەری مادەم. بەڵام تا سەر عومر باقی نابێ، خۆر تا ئەبەد بۆ قەمەر شەوقی نابێ. بەڵام تا سەر عومر باقی نابێ، خۆر تا ئەبەد بۆ قەمەر شەوقی نابێ. ئێستێ کەژلافی شانازی منە، ڕۆحی پڕ میهری شابازی منە، وتە و پەیامی ڕێبازی منە. ڕێگای ڕۆشنی دەربازی منە. ڕێگای ڕۆشنی دەربازی منە. نزام بۆ بابا خودا بیبەخشێ. نزام بۆ بابا خودا بیبەخشێ. ڕۆحی لە بەهەشت وەک نوور بنەخشێ. ڕۆحی لە بەهەشت وەک نوور بنەخشێ.